ئەوانەی کە پێویستە براکانم قسەمان باش بێ لەگەڵیان وتمان لەگەڵ کافرترین کەس کە فرعەونە لەگەڵ جوولەکە و گاوریش لەگەڵ تێگرای مسلمانانیش و بەتایبەتیش لەگەڵ دایک و باوک. خی گەوردە فەرمێ وەخفض لەهما جەناح الذل من الرەحمە وقل لەهما قەولا کەریما. لە ئاستی دایک و باوکت دەستەکانت داگرە خوارەوە. چۆن باڵندە کاتێک باڵەکانی کردوتەوە لە ئاسمان وەستاوە، لە بەرزی وەستاوە، بەرزە، بەڵام یەک تۆز باڵندە باڵەکانی بێنێتەوە قەت خۆی چی لێ دێت؟ یەکسەر دادەبەزێتە خوارەوە و بەرەو زەوی دێت، چکە ئەو باڵکردنەوەی ڕایگرتبوو، باڵبەرزکردنەوە کە باڵی هێنایەوە قەت خۆی شتێک نابێ ڕای بگرێت لە ئاسمان، دادەبەزێتە خوارەوە. خوای گەورە بەم شێوازە تەشبیهی کردووە، ئەی کوڕووکچ لە ئاستی دایک و باوکتان باڵەکانتان شۆڕ کەنەوە، کەواتە کە تۆ باڵت شۆڕ کردەوە چۆن باڵندە دێتە خوارەوە؟ تۆش لە بەرامبەر دایک و باوکت دەبێ نزم بیت، بیتە خوارەوە، دەبێ متەواضع بیت. خۆت لە ئاستی دایک و باوکت دانەنەی، چ جای ئەوەی خۆت لەسەروی ئەوان دابنەی؟ دەنگ بەرزکەیتەوە بەسەر دایکت، بەسەر باوکت، و دەست بەرزکەیەوە لەسەریان، مناقەشەیان لەگەڵ بکەی. خوای گەورە قبولی نییە بە هیچ شێوازێک. پەروەردگار ئەمری کردووە بالوالیدەینی ئیحسانە، دوای ئەوەی کە حەقی خوا تەوحید و تەنها خوا پەرستیە، حەقی دایک و باوک دێت کە تۆ باش بی لەگەڵیان، باشبوون بە کردەوە و باشبوون بە قسە. وقل لەهما قەولا کەریما، چ قسەیە کە لەگەڵ دایک و باوکت؟ قسەیەکی زۆر کەریم، زۆر بەڕێز، ئەو پەڕی ڕێز بەکار بێنە بەرامبەر دایک و باوکت.